دەکەین بۆ فراهەمکردنی پانتایی ئازادی کاری ڕۆژنامەنووسی لە هەرێمی کوردستان. ڕێکخراوی پەیامنێران بۆ ماف و گەشەپێدان ڕاگەیەنرا. لە مەراسیمی ڕاگەیاندنی ئەو ڕێکخراوەدا دەستەی دامەزرانەرانی ڕێکخراوەکە ڕایانگەیاند ئامانجمان لەم ڕێکخراوە داکۆکیکردنە لە ماف و ئازادیەکانی ڕۆژنامەنووسان. هەمومان داکۆچی لەوە ئەکەین کە پانتایی ئازادی ڕادەربڕین لە هەرێمی کوردستان فراوان بکرێت ئەوەی هەیە زیاتر پەرێ پێ بدرێت. بۆیە ئامانجی سەرەکی لە دروستکردنی ئەم ڕێکخراوە ئەوەیە کەوا هاوکار و هەماهەنگ بێ بتوانێتن لە ڕووی توانستی خودی پەیامنێران و ڕاگەیاندکاران لە هەرێمی کوردستان بەرز بکاتەوە. کێشەکانی ڕۆژنامەنووس ئەمڕۆ چییە لەم هەرێما؟ لەو مەراسیمەدا نوێنەری سندیکای ڕۆژنامەنووسان ڕایگەیاند ڕۆژانە پێشێلکاری بەرامبەر بە ڕۆژنامەنووسان تۆمار دەکرێت. لە ڕاپرسیەکی سندیکاشدا لە 101 ڕۆژنامەنووس پێشێلکاری بەرامبەر نزیکەی 65 ڕۆژنامەنووس کراوە کە زۆربەیان لە ڕەگەزی مێن. لە هەردوو ڕاپرسیەکە ئەوەی کە لە بەرامبەر ڕۆژنامەنووسە ژنەکان پرسیارم کردووە کە داتایەکی زۆر ناخۆشم بۆ هاتووە لە ڕاپرسی شەژمانی پێشوە لە 150 ڕۆژنامەنووسەکان ڕوبەڕووی فۆرمێک یا چەند فۆرمێکی گێچەڵی سێکسی بوونەتەوە لە حاڵەتی ئاسایی و تایەتی تا حاڵەتی زۆر نائاسایی. لە ڕاپرسی ئەم شەژمانگەی دواییە لە 150کە بووە بە لە 175. لەگەڵ زیادبوونی پێشێلکاریەکان بەرامبەر بە ڕۆژنامەنووسان بەڵام سەرۆکی فەرمانگەی بە دۆدۆچوون و وەڵامدانەی و ڕێکخراوە نێودەوڵەتیەکان گلەیی لە ڕۆژنامەنووسان هەیە و دەڵێت زۆرجار ڕۆژنامەنووسان سنووری خۆیان دەبەزێن و لە چوارچێوەی کاری خۆیان دەردەچن کە ئەوەش دەبێتە هۆی نانەوەی پشێوی. ئەوی کە لێرە دێت کێشە کە دروست دەبێت پێشینەی ڕۆژنامەنووسیان ئەمە خۆی ئەگەر بە ڕەنگێکی ترباسی لێ بکەین بەزاندنی سنوورە بەزاندنی ئازادی کەسانی ترە بەزاندنی ئازادی تاکە کەسیە لە کوردستان یانکو ئەتوانم بڵێم نانەوەی پشووی و ئاژاوەیە ئەمە لەو چارچێوە دەرچووە ئەری سنووری ڕۆژنامەگەری دیارە بەڵام ئەو چارچێوە ئەو بە ناوی چاڵکوان بە ناوی تاکە کەس لەم سنوورەدا دەرچووە. ساڵانە لە هەرێمی کوردستان بە جۆرەی بارودۆخی سیاسی و هەڵکشانی ململانەی حزبی لە نێوان پارتەکان و بارودۆخی هەرێمی کوردستان ژمارەیەک پێشێلکاری بەرامبەر بە ڕۆژنامەنووسان دەکرێت کە لە ماوەی 3 ساڵی ڕابردوودا پێشێلکاری بەرامبەر بە نزیکەی 300 ڕۆژنامەنووس کراوە. سیرۆ حوسێن، کورسات نیوز، هەولێر.